هەندێک سڵاو لێیەوە سڵاو لە بینەرانی کوردستان 24 بەیانیتان باش. وا بڕیارە ئەمڕۆ کاتژمێر دە لێرە واتە لە گردی زەرگەتە کۆبوونەوەی لووتکەی چوارلایەنە ناڕازییەکەی هەرێمی کوردستان لەسەر ئەنجامەکانی هەڵبژاردنی پەرلەمانی عێراق بەڕێوە بچێت کە کۆبوونەوەکە لەسەر ئاستی یەکەمی بەرپرسانی حیزبەکان دەبێت کە لە بزووتنەوەی گۆران عومەر سێید عەلی ڕێخەری گشتی بزووتنەوەی گۆران لە یەکگرتووی ئیسلامی سەلاحەددین محەممەد مەهادین ئەمینداری گشتی و حزب و لە کۆمەڵی ئیسلامی عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی و هەروەها لە هاوپەیمانی دیموکراسی دادپەروەری بەرهەم ساڵاح بەشداری نێو کۆبوونەوەکە دەکەن. تەوارەکانی کۆبوونەوەکەش سێ تەوەری سەرەکی لە خۆی دەگرێت. یەکێمیان تایبەتە بە ئەنجامی هەژمارکردنەوەی دەستی دەنگەکانی هەڵبژاردنی پەرلەمانی عێراق کە ئەو چوارلایەنە لە سەرەتای پرۆسەکەەوە کاتی ڕاگەیاندنی ئەنجامە بەرایەکان تاوەکو ڕاگەیاندنی ئەنجامە فەرمیەکان و هەتاوەکو ئەوەی کە ڕاشگەیەنرا کە پرۆسەکە بەدەست هەژمار دەکرێتەوە ئەوان لە سەرجەمی پرۆسەکەیان ڕەت کردەوە لە هەموو ڕێکارەکانی ناڕازی بوون چونکە ئاماژەیان بەوەدا بوو کە ئەو دەنگانی بەدەستیان هێناوە دەنگی حەقیقی خۆیان نیە و بەتایبەت لە نێوان بزووتنەوەی گۆڕان و چەند لایەنەکانی دیکە فۆکسیان لەسەر سنووری پارێزگای سلێمانی بوو چونکە لە ماوەی ڕابردوودا بزووتنەوەی گۆڕان ئەم زۆنەی بە زۆنی نیلی ناوەبردبوو. بەڵام لەو هەڵبژاردنی کە لە 25 دا بەڕێوە چوو یەکێتی نیشتمانی کوردستان توانی لە سنووری پارێزگای سلێمانیش ڕێژێکی بەرچاو کورسی بەدەست بێنێت و بزووتنەوەی گۆڕان کورسەکانی کەمی کرد. بۆیە ئەم ئەو چوارلایەنە لە دوای هەڵبژاردنەکەەوە زۆربەی کات کۆبنەوەیان کردووە، هەڵوێستەکانیان لە یەکەوە نزیک بووە. پاش ئەوەی کە کۆمیسیۆنیش ئەنجامی هەژمارکردنەوەی دەستی دەنگەکانی ڕاگەیاند، هیچ گۆڕانکاریەکی وتووە لە ڕێژەی کورسی لایەنەکاندا بەدی نەهات، هیچ لایەنێک کورسی نەزیادی کرد نەکەمی کرد. بۆیە ئەو لایەنانە ئاماژەیان بەوەدا کە ئەو پرۆسەیە پرۆسەیەکی نادیموکراسی بووە و هەروەها ئاماژەشیان بەوەداوە کە ئەو کاری کۆمیسیۆن پێچەوانی برارەکانی پەرلەمانی عێراق بۆ چونکە پەرلەمانی عێراق براری داوە کە سەرجەم سندوقەکانی دەنگدان هەژمار بکرێتەوە، بەڵام کۆمیسیۆن تەنیا ئەو سندوقانی هەژمار کردێتەوە کە سکاڵای لەسەر بووە. بۆیە بە پێی زانینەکانی کوردستان 24 ئەوان ئەمڕۆ لە کۆبوونەوەکەی ئەمڕۆدا بڕیاری کۆتایی دەدەن سەبارەت بە چۆنەتی مامەڵەکردنیان لەگەڵ بڕیارەکانی کۆمیسیۆن و هەروەها دوایین هەڵوێستی خۆیان لەسەر چۆنێتی بەشداریکردنیان لە حکومەتی داهاتووی عێراق یاخود بایکۆتکردنی پرۆسی سیاسی. بابەتێکی دیکە ئامادەکاری ئەم چوارلایەنە دەبێت بۆ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان چونکە لەمەوەی ڕابردوودا ئەو چوارلایەنە ئاماژەیان بۆ داوە کە نایانەوێت بە دەردی هەڵبژاردنەکەی پەرلەمانی عێراق بچن و وەکو خۆیان ئاماژەیان پێداوە کە دەنگەکانیان لەلایەن لایەنێکەوە ببرێت، بەڵکو ئەوان دەیانەوێت ئەمڕۆ ڕێکارێکی تایبەت و هەروەها ئەگەر بەشداریش بکەن هەندێک سەرچاوە بازەوە دەکەن کە ڕەنگە مەرج دابنێن بۆی کە بەشداری لە هەڵبژاردنی داهاتووی پەرلەمانی کوردستان بکەن. ئەمەش بەشێکی دیکە لەو تەوەری کۆبوونەوەکە دەبێت.